دکتۆر تخوا عیلاجم کە زۆر قەلەقم هیچ مورتاح نیم. قەلەق مەبە ما ئەتو پێم بڵێ ئەتو هیچ دیتیە لە مێردەکەت کە وەی لێ کردی دڵت ئەوە پیس بی؟ ئەکید بینیومە ئافرەت کە شتێکی نەبینێ کو قەلەق دەبی. باش وەکو چ دیتیە؟ دکتۆر ئەو دایمەن بەس لەگەڵ ئافرەتان ئیش دەکا هەموو ڕۆژێ یەک ئافرەت نا دوو نا سێ نا دەوری پڕ پڕە لە ئافرەت. باشە مێردەکەت لە چی دەوام دەکا؟ لە شەریکەی سیریوس. کەواتە لە دائیرەیە لە کافتریای نیە لە جێشی نیە وانیە؟ وایە بەس دکتۆر من حەز ناکەم مێردی من لەگەڵ ئافرەتان ئیش بکا حەز ناکەم. ژیان ئەوەیە بەقوربان. ژیان پێویستە ئافرەت و پیاو لە یەک جێ ئیش بکەن هەموو دایرە کاوەنە ئەم لێرە ڕۆژانە سەردان دەکەن ئافرەت دێ عیلاج دەکەم قسەی لێ دەکەم دەڕواتن یانی ئەگەر بە قسەی تو بی دەبی هەموومان بچینە ماڵێ. نا دکتۆر من حەز ناکەم من حەز ناکەم مێردی من لەگەڵ ئافرەتان ئیش بکا. بەقوربان ئەتو دەگەوی دەوام دەکەی؟ نا. ئەدی کو دەزانی دەگە ئافرەتی و شتی تەعامول زۆر دەکا؟ ئا دکتۆر کەسێک هەیە هەموو شتێکم بۆ دەگێڕێتەوە. ئەو هەموو ڕۆژێ ئەو شتانەم پێ دەڵێ. پێم دەڵێ لەگەڵ چەند ئافرەتان قسەی کردووە، چی کردووە، چی نەکردووە، ئەو هەموو شتێکی بۆ من باس دەکا. باشە ئەو کەسە هاوڕێتە یان هەر بۆ خۆت؟ هاوڕێی مناڵیمە، لە کۆلێژیش لەگەڵم بوو، زۆر زۆر سیقەم پێی هەیە. من دڵنیام ئەو هیچ کات درۆ لەگەڵ من ناکا. بەقوربان ئەوی هاوڕێ بە هاوڕێت دەکا. دوژمن بە دوژمنی ناکاتن زۆر متمانەت بۆ ئەوانە نەبیتن بەقوربان. زۆر کەس هەیە حەز ناکا ئاسودە بی لە ژیانا دەگە ماڵ و منداڵی خۆت. جواب مەدەوە لێگەڕێ. دکتۆر سۆمایە. سۆما کێیە؟ هەر ئەو برادەرەم وەی کە ئێستا باسم کرد. باشە جوابی دەوە جوابی دەوە. ئەلۆ سۆما گیان باشی؟ سپاست دەکەم گیانە. باشە باش گیانە خەمت نەبی دەتدەمێ بەس ئێستا لە شوێنیکم ناتوانم قسان بکەم باشە باش. دەی خواحافیز. چی گۆت؟ دکتۆر شەرمی دەکەم پێت بڵێم. شەرم مەکە هەموو قسەکی بکە باشە ئەم لێرە هاتیمە هاوکارت بکەم. دکتۆر ئەو کە ئەو قسانە بۆ من دەگێڕێتەوە منیش پارەیەکی دەدەمێ. پارە؟ یانی هاوڕێکەت بە پارە زانیار دۆدینتن؟ ئەوە چ هاوڕێکە ئەوە؟ ئەگەر هاوڕێ با قەت ئەوەی نەدەکرد کە مەرگ تێکداتن، قەت ئەوەی نەدەکرد کە ژیان تێکداتن، تووشی ئەو حاڵتە بکاتن. بەقوربان ئەو هاوڕێیەت لە بۆ پارەی ئیستعدادی هەیە هەموو زانیارەکی غەڵەت بیتن بۆی بەس پارەی بەدەست بێنیتن باشە. دکتۆر یانی تۆ دەڵێی ئەو درۆی لەگەڵ من کردووە؟ تەبعەن 100% هەموو زانیارەکانی درۆیە ئێستا تێگەیشتم موشکلەکەت لە چیە بەقوربان بەجێ من دەکەی بڕۆ لای مێردەکەت. لاپەڕە شنی هەڵدەوە باشە؟ نابی دکتۆر. لۆ نابی دەبیتن. ئەخر ئەو منی بەجێ هێشتیە. ئەتو بڕۆ لای باشە لاپەڕە شنی هەردەوە ئەگەر قبوڵی نەکرد ئەم قسەی لێ دەکەم باشە تەئکید بە تەواو ئاسودە بیەوە. من زۆر غەڵەت بووم. قەید ناکە هەموومان غەڵەت دەکەین و بەڵام جوانیەکە لەوەیە کە غەڵەتەکەی خۆمان هەست پێ بکەین و ڕاستی بکەینەوە باشە بە قوربان تەواو ئێستاش بڕۆ باشە حەز لێ خەبەرش خۆشم دێ بە هەموو نەوعەشی یارمەتدەم. دەست خۆش بی دکتۆر جیان. بەخێر بێی بەخێر بێی سەرچاو. سیروان لەگەڵ ئەو ساڵە تازەیەی ئیتر ئەو شۆخانە دڵ پیسە نەما دڵی خۆم شوشت ئێستا بووم بە شۆخانە دڵ پاک. یەعنی تەواو؟ تەواو. پیسەکەی جاران نەمای وەنیە؟ نا. دە با یەک شت پێ بڵێم. دەزانی زۆرم خۆش دەوێی. منیش زۆرم خۆش دەوێی. بەس زۆر بە هەڵە بیرت لە من دەکردەوە. دەزانم. ها. ئەو دیارەشم لۆت هینا. سیروان ئەوەی کێیە؟ ئەوە چییە؟ ئەتوو هەر نەگۆڕایت؟ گیانەکەم لوتم هینایە دیارییە. باشە سەحبەتم کرد. زۆرم خۆش دەوێی گیانەکەم. دەست خۆش بێ. منیش. کوڕێ.